شوێنەکان ڕاستەوخۆن کە باڵیۆزی ژاپۆن لە کەمپی ئاوەرەکانەوە سەردانی ئاوەرەکانی کرۆ دەوێت لە نزیکەوە دۆخی ئاوەرەکان بە سەر بکاتەوە بێگومان لە یەکێک لە ئۆفیسەکانی دەستگای خێرخوازی بارزانیە کە لە کەمپی ئاوەرەکان لەوێنەوان بۆ هاوکاریکردنی ئاوەرەکان دیارە ئەمڕۆش باڵیۆزی ژاپۆن دەوێت لە نزیکەوە دۆخی ئاوەرەکان ببینێت و هەروەها بزانێت کە هەروەها ڤیان دەخیل ئەویش ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لەوێ ئامادەیە کە ئەویش لە پێکهاتەی ئێزدیەکانە هاوکارم مایر شنگال ئەگەر ئامادە بێت دەچینە لای ئەو زانیاری زیاترمان پێ بدات بەڵێ مایر بێگومان باڵیۆزی ژاپۆنی قەستاکەم باشێخان کرێ یە ئاوەرین شنگال کوێک چوان کەمپێن کولی سنووری قەزاشێخان نزیگە هەزار خێزانی ئاوەرین شنگال ماوەی نەه ساڵە دەبەردەژین باڵیۆزی ژاپۆنی لەگەڵ ڤیان دەخیل ئەندامە پەرلەمانی عێراقی هەردوو دەناوە کارگریە کەمپێ هاتنە ژبرگە کوردی گریا و گازن لێن ئاوەرین شنگال بزانن چونکو دڤان ساڵین دەرباز بوویدا هێدی هێدی ڕەوشە ئاوەرین شنگال بەرەف ئاڵۆزتر بەچێ چونکی هاریکاری و پشتەڤانی دەکەبن وڵاتی ژاپۆنێ بڕێکە حکوومەتە هەرێمی کوردستانی دڤان ساڵین دەرباز بوویدا چەندین ڕێکخراوی تایبەت کو لە هەرێمی کوردستانی و چوانەجی کو لە پارێزگاکە دۆخێک کونها دەناوە کەمپان دەهات کار دەکەن سانجی چەندین خزمەتگوزاریان جودا جودا پێشکەشی ئاوەرین شنگالێ دەکەن یەک شوانەجی کو خزمەتگوزاریان صحی لە هەمان دەمدا ژبوونا گەنج و لاوێن شنگالێ نوهانجی کۆمبوناوانە دەست پێکریە ڤیان دەخیل لەگەڵ ئەم بجن کو باڵیۆزی ژاپۆنی نوهانجی بەحسا چەندین تەوەرین جودا جودا دەکەن کو ئالی دەڤان ساڵین دەرباز بوویدا یعنی چ هاتیە کوردستانجی لە هەمان دەمدا پلانەکەن و ژبوونا ئاوەرین شنگالێ چ بێتە گەنجی بەر کو ئیدو نوها دڤی دەمیدا یعنی دناوە خەلکی شنگالی دە هاریکاری و پشتەوانی نەلوی ئاستێ پێتەوی دەنجی ئالی حکوومەتە عێراقی ڤەڵا لێ نوهانجی هاریکاری و پشتەوانی هەموو تێنە پێشکەشکردن هەموو جالی حکوومەتە هەرێمی کوردستانی لۆماژی کو دناوە ئاڤێ ژۆرێدا کۆمبوونا ئاوان دەست پێکریە دەسانجی ئەو گریا و دازدە و دافازێن ئاوەرین شنگال کو هاتینە هەمووژی وێنە نویساندن و کو دکارە بن دەمێ بێداکە و چ بێتە کرد نوهانجی ئەم کار بێژن باڵیۆزی ژاپۆنێ پشتی کو هاتیە عێراقێ دەسانجی دگەل ئالیەن جودا جودا کۆمبوویە سەردانی حکوومەتە هەرێمی کوردستانی کرد دەسانجی حکوومەتە عێراقی و یەک خاڵین هەرێن سەرێکی کو ئیرۆ ژاپۆن دەخوازێت کو کار بکات کو ئیدی ڕەوشا شنگال باشتر ببا دەسانجی کو کار بن ئیدی پلانەکە باشتر هەبێ ژبوونا ئاوەرین شنگال دا کو ئیدی دڤێ ڕەوشی نەمێ دەسانجی ژاپۆن یەک شوان وڵاتێن بەهێزە کو پشتاوانیا ڕێکافتنە ئاسایکردنە ڕەوشا شنگالێ دەکا کو پێت ڤیە ڕەوشا شنگال باش بە لە هەمان دەمدا ئیدی ژیانە ئاوەرین شنگال ئاسایی بە نوهانجی شنگالی لە بازە کەمپێن ئاوەرە لە سنووری پارێزگاها دهۆکێ و زاخۆ دژین بنە نزیکە 6000 خێزان بەڵکو بەگەلیانجی دڤان ساڵین دەرباز بوویدا گەیم بوویە بوونە 900 حەیان وهانژی ڕێژەی 75% جێ شنگالیان ئاوەرەنە دەربەدەرن تەبی هەندێک کوردی حکوومەتە عێراقی ئەو پلانە نینە کو کاربێ ئاوەرەیان ڤەگەرینی لەو ماژی کوردوم چاف بتر لە ڕێکخراوی نێب دەولەتیە هەمان دەمدا ڕێکخراوین نافخۆی لە هەمان دەمدا ئیرۆ باریکران سەرملی حکوومەتە هەرێمی کوردستانە کو ئەو بەستەبانێت کە نوهانژی دڤردا هەموو خاڵێن داخوازیێ دێنە نویساندن دا کو پلان دە پشتەبانی ئەوان بگا بەڵێ هاوکارم مایر شنگالی لە کەمپی ئاوەرەکانی شنگال لە شێخخانەوە لەگەڵماندا بوو کە باڵیۆزی ژاپۆن سەردانی ئەوەی کرد بوو ماتسوموتۆ فوتۆشی